خۆی گەزۆی سلێمانی بە گەزۆ بەناوبانگە. شێوازی دروستبوونی گەزۆش کاتی خۆی هەر لە بیدایەتەوە، لە سەرەتاوە خەڵکی سلێمانی دۆزیێتەوە، مە هیچ مناقەشەیەکی ئەمە بە نسبەت دروستکردنی گەزۆکەوە. ئەم گەزۆیە زیاتر لە دیهاتەکانی بیزار لەسەر مەبەستم ڕووەکە. ئەمە تێدگەێنم، ڕووەک نییە. ئەم گەزۆیە لەسەر گەڵای داری، بە تایبەتی گەڵای مازوو، کۆمەڵە گەڵای ترەیە، لەم فەسڵەیە، لە فەسڵی هاوینە، لەسەر ئەو گەڵایە وەکو تۆزێک، ئەم گەزۆی وەکو تۆزێک وایە لەسەر گەڵاکە. لە پاشان فەلاحەکان دێن گەڵاکان داپاچن، کۆیەکەنەوە لەسەر سفرەیەک، بۆ نمونە لە شتێکی بۆ ڕاخەن. ئەمڕۆ گەڵاکانیان بڕیوە، دارەکانیان بڕیوە، دارە تاوان، گەڵا دارە باریکەکان ئەمڕۆ دایانن، دوای 3-4 ڕۆژ وشکە بێتەوە. کە وشک بۆیە دیسان دێن بەدار لە گەزۆکەی لەو گەڵایانیان، کە لەو گەڵانیان گەڵاکە ئەوەرێ. پاشان لە مەرحەلەی داهاتووتر هێڵەگەین و گەزۆکە جیاکەنەوە لەگە گەڵاکەیە. ئیتر ئەمەش کۆمەڵە مەرحەلی تری بەدووە. لە دوای ئەوتوانێک زۆر کەس گەزۆکە بەکارێنێ بۆ دۆشاو، دۆشاوی گەزۆ زۆر وەکو ئێمە پێکاتەکەی بۆ من دۆشاوی گەزۆکەی تایە. زۆر جا دۆشاوی خورما بەکارێنی، سپێنی هێلکە بەکارێنین، هێل بەکارێنین، زۆر جار دارچینی بەکارێنین و زۆر جار شیلی قامیشی شەکر بەکارین لەبرێ، بەڵام بە هیچ شێوەیەک شەکری سپی تیانی. ئەو شەکرە سپی کە خەڵک ئەیکاتە ناو چاوە، بە هیچ شێوەیەکەوەی تیانی. لە هەموو سفانەکان بەشداری؟ وەڵی من تەوی 3 مانگە دەستمان پێکردووە، لەخوا بە زیادە زیادە بۆ ناسانی براندەکەی خۆمان ئێمە ڕاستیەکەی. دەستەکانتان خۆش بێ. ئێوەش بەخێر بێن. ئەمە دەستخۆشی لێ دەکەین، جارێک لەوەی کە بەشداری، جارێکیش لەوەی کە ئەمە خاوەنی بەرهەمەکی خۆماڵی. یەکەم خۆماڵیە، دووهەمیش من هەموو کارمەندەکانم، مۆزەفەکانم، ئەگەر یەک بێ، ئەگەر دوان بێ، ئەگەر تا هەرچەندێک بێت، هەمووی کوردی خۆمانە. خەڵکی شارەکەش وەرەگرم وە زایدی لەو جێگەی کە ئیشی لێکەم هەتا چواردەورەکەم، خەڵکی گەنجی چواردەورەکەم وەستابێ، ناچم دوورتر وەربگرم. یاخوا ئێوەش بەخێر بێن، سەر چاو و سەر ڕۆحمان. هەمیشە گەزۆت ئاوەدان شیرین و خۆش. مەمنونم، مەمنون، یاخوا بەخێر.